ئایا وڵاتی کوردستان ڕاستییەکی مێژوویە یا بەرهەمی خەیاڵاتی مرۆڤی کورد؟ لەگەڵمان بن بۆ وەڵامدانەوەی ئەم پرسیارە گرنگە. زۆر جار لە سەرچاوەکاندا ئاماژە بەوە دەکرێت کە گوایە یەکەمجار سوڵتان سەنجاری سەلجوقی ناوچەیەکی لەژێر ناوی کوردستاندا حوکم دەکرد و ئەو ناوی کوردستانی بەکارهێناوە. ئەم تێگەیشتنە ئەوە دەگەیەنێت کە کوردستان پێشتر نەبووبێت و تورکە سەلجوقییەکان بۆ کوردیان دانابێت. ئەمە وای کردووە هەندێک توێژەری بواری کوردناسی بڵێن کە کوردستان بەرهەمی خەیاڵی ناسیۆنالیستییە و کورد لە ڕابردوودا هەرگیز وڵاتێکی دەستنیشانکراوی بەو شێوەیە نەبووە. لە ناو نەتەوەکانی دراوسێی کورددا ئەو بۆچوونە زیاتر باوە. جا بۆ ئەوەی لە ڕاستی و دروستی ئەم بابەتە بگەین، دەبێت هەنگاو بە هەنگاو سەیری شتەکان بکەین. جا با سەرەتا لە ناوی کورد خۆی بگەین و بزانین ناوەکە لە چییەوە هاتووە. بنەچەی ناوی کورد زۆر جار بۆتە جێی پرسیار بۆ خەڵک. بەڵام گەر سەیری زمانە دێرینەکان بکەین، ئەوا بۆمان ڕوون دەبێتەوە کە ناوەکە لە کوێوە هاتووە. لە زمانی سۆمەریدا وشەی گاردوو مانای سەرباز دەدات. وشەکە بە هەمان مانا بە شێوەی قاردوو لە زمانی ئەکەدیشدا هەیە. جگە لەوە، لە زمانی سۆمەریدا وشەیەکی تریش هەیە کە بریتییە لە گوود، کە ئەویش لە زمانی ئەکەدیدا دەبێتە قەرادوو. ئەم وشەیە مانای پاڵەوان و شەڕکەر و چەند مانایەکی نزیک بەوە دەدات. واتە دوو شێوەی وشەکە هەبوون، گود و لەگەڵ کاردوو. هەردووکیان مانای سەرباز، پاڵەوان و شەڕکەر دەدەن. لە ڕاستیدا سەرچاوە ئارامییەکان تا ئەمڕۆش بە کورد دەڵێن قاردوو یان قردوو، لە زمانی کوردی خۆشیدا کورد مانای پاڵەوان و گورج دەدات. ئەگەر گومانێکیش لەسەر ئەو بنەچە سۆمەرییە دێرینە هەبێت، ئەوا ناوی چیای جودی کە چیرۆکی نوحی پێوە گرێدراوە و ناوێکی دێرینە، ئەو بابەتە یەکلا دەکاتەوە. ئەم چیایە دەکەوێتە باکووری کوردستانەوە و لە سەرچاوە کریستیانەکان و قورئانیشدا ناوی هاتووە. شاخەکە لە قورئاندا بە شاخی جودی ناوی هاتووە. کەچی لە زۆر لە سەرچاوە کریستیانەکاندا ناوی دووهەمی، کاردوو یاخود قاردوو بەکاردێت. کە ئەوە دیسان ئەوە دەسەلمێنێت ئەم دوو ناوە هەمان مانایان هەیە، بۆیە هەمان چیا هەردوو ناوەکەی هەیە. جۆرج سێل کە ڕۆژهەڵاتناسێکی بەریتانی بوو لە ساڵی 1697 دا لەدایک بووە، ئەو لە ساڵی 734 دا قورئانی کردووە بە زمانی ئینگلیزی. لە پەرتووکەکەیدا بە ناونیشانی قورئان، کاتێک کە دەگاتە بابەتی چیای جودی، ئەو ئاماژە بەوە دەکات کە ناوەکانی، گاردوو، و، کاردوو، ئاماژەن بە هەمان چیا و لە ناوی نەتەوەی کوردەوە هاتوون و یۆنانەکان کردوویانە بە گۆردیی. ئەمجا دەڵێت، عارەب جگە لەو ناوە، ناوی گیۆردی و جۆردی بەکار دەهێنن بۆ هەمان چیا. واتە سەرەڕای ئەوەی کە ئەو ئاگاداری زمانە دێرینەکانی وەک سۆمەری و ئەکەدی نەبووە، ئەو ڕاستییە دووپات دەکاتەوە کە ناوی کاردو و جودی و گۆردی و گوتی ئاماژەن بە ناوی نەتەوەی کورد و هەر هەمان ناون بۆ چیاکەش. واتە هەر ئێمە نین دەرکمان بەو ڕاستییە کردووە، بەڵکو سەرچاوەی تریش گەیشتۆتە هەمان ئەنجام. واتە ناوی کورد لە وشەیەکەوە هاتووە کە ماناکەی پەیوەستە بە ئازا، جەنگاوەر، پاڵەوان. ئەم ناوە لە سەرەتای مێژووەوە بە شێوەکانی، گووت، جووت، قاردوو، گورت، تۆمار کراوە. هەر لەبەر ئەوەشە لە سەرەتای مێژووەوە لە سەردەمی ئاشوورییەکاندا میدەکان بە گووت ناویان هاتووە. دواتر لە سەدەی شەشەمەوە مادەکان بوون بە کورد. واتە گووت و کورد ئاماژەن بۆ یەک نەتەوە کە نەتەوەی کوردە. ئێمە تاکو ئێستا لە ناوی نەتەوەی کورد تێگەیشتین. ئێستا کاتی ئەوە هاتووە کە سەیری ناوی کوردستان بکەین. ناوی کوردستانیش لە دوو وشە پێکهاتووە کە کورد و ستان. کورد ناوی نەتەوەکەیە و پاشگری ستان مانای خاک شوێن دەدات. بەڵام لە سەرچاوە یۆنانیەکاندا زیاتر لە 2000 ساڵ لەمەوبەر ناوێکی تریش هەیە بۆ ئاماژەکردن بە کورد و کوردستان. ئەوان بە کورد دەڵێن گۆردی و بە کوردستان دەڵێن گۆردیەن. ئەوەش هاوشێوەیە لەگەڵ ناوی کوردستاندا. لەبەرەوی ناوەکە پێک هاتووە لە دوو بەش. گۆرد لەگەڵ یەن. یەکەم بەشی ناوەکە ناوی نەتەوەکەیە و دووهەم پاشگرێکە لە یۆنانیدا بە مانای شوێن. ئەم پاشگرە لە زمانی مادیدا هەبووە و لە کوردیشدا ئەمڕۆ بە شێوەی یان بە مانای شوێن یان خاک بەکار دەهێنرێت. بۆنموونە دەڵێین گەرمیان. گەرم لەگەڵ یان، واتە خاک شوێنی گەرم و بەرامبەرەکەشی دەبێتە کوێستان، کێو لەگەڵ ستان، واتە شوێن یان خاکی کێوان. بەو جۆرە یان و ستان بەرامبەر بە یەکن و هەمان مانا دەدەن لە کوردیدا. جیاوازییەکە ئەوەیە کە بەکارهێنانی پاشگری ستان نوێترە لە یان. هەر بۆیە لە سەرچاوە یۆنانییەکاندا بە ناوچەی جەزیرە و بۆتان دەڵێن گۆردیەن لە بری گۆردستان. ئەوەی ئەو ڕاستییە جارێکی تر دووپات دەکاتەوە، گۆردیەن کە سەرچاوە یۆنانییەکان ئاماژەیان پێکردووە، سەرچاوە ئارامییەکان وەریان گێڕاوە بۆ زمانی خۆیان و ئەوان بە بێت قاردوو ئاماژەیان پێکردووە. کە ڕێک مانای گۆردیەن یا کۆردیانی یۆنانی و کوردستان دەدات و دەبێتە خاکی یاخود شوێنی کورد. لەبەرئەوی کە وشەی بێتی ئارامی هەمان مانای یێنی یۆنانی و یانی کوردی و مادی دەدات. هەر ئەو شوێنەیە کە نزیکی 5000 ساڵ لەمەوبەر لە سەردەمی سۆمەریدا بە کاردا ناوی هاتووە و دواتر لای ئاشووری و نەتەوەکانی تر بە کورتێ و کوردا و قاردوو و چەندین ناوی هاوشێوەی تر تۆمار کراون. جارێکی تر ئەو ڕاستییە لە ساڵی 1638 دا ئاماژەی پێ دەکرێت، واتە نزیکی 400 ساڵ لەمەوبەر. گەڕۆکی بەریتانی تۆماس هێربرت ئاماژە بە ناوی شاری تەورێز دەکات. دیسان ئەو ناوی کوردستان و کۆردیان بەکار دێنێت بۆ ئاماژەکردن بە شاری تەورێز. بەڵام لەبەرئەوەی بە زمانی ئینگلیزی پێش 400 ساڵ لەمەوبەرە، ناوی کۆرتێستانی لە بری کوردستان و کۆردینا لە بری کوردیان نووسیوە. واتە کوردستان و کوردیان هەمان ناون بە دوو شێوەی جیاواز. کەواتە ئێمە لە بنەچەی ناوی کورد و خاکەکەی کە بە کوردستان و گۆردیان و کوردیان هاتووە گەیشتین. ئێستاکە با بزانین یەکەمجار کەی ناوی کوردستان تۆمار کراوە. وەک لە سەرەتای ئەم بەرنامەیەدا ئاماژەمان پێکرد، زۆربەی پەرتووکەکان دەڵێن کە یەکەمجار سوڵتانی سلجوقی ناوی کوردستانی بەکارهێناوە. جا با بزانین بەیەکەوە سەرچاوەکان چیمان پێ دەڵێن. کریستیانەکانی ڕۆژهەڵات پەرتووکیان زۆر لێ بەجێماوە. دوو لەو سەرچاوانە زیانیاری لەسەر کورد و دەوڵەتی کوردی دەدەن. یەکێکیان کە بە کرۆنیکلی مەتی ناسراوە و قەشەیەکی ئەرمەنی خەڵکی شاری ڕۆها یان ئورفە بووە و ڕووداوەکانی ناوچەی خۆی ڕوها دەگێڕێتەوە، تێیدا ئاماژە بە سەرکردەیەکی سەربازی سەر بە میری گەورەی مەروانی نەسرالدەولە دەکات کە نامەیەک دەنێرێت و پەنای بۆ دەبات و بۆ هاوکاری لە دژی خێڵە عەرەبەکان کە نزیکی هەزار ساڵ لەمەوبەر هاتبوونە ئەو ناوچانە و دەڵێت من و کوردستان لە هەلومەرجێکی خراپداین. ئەم بەڵگەنامەیە لەلایەن کەسێکەوە نووسراوە کە لە ساڵی 1144 دا کۆچی دوایی کردووە و باسی ڕووداوەکانی سەدەی یازدەهەم دەکات. واتە ڕووداوەکان زیادر لە سەد ساڵ پێش بەڵگەنامەی سەلجوقییە و پەرتووکەکەش هەر پێش ئەو مێژووەیە. واتە لە سەدەی یازدەهەمدا و نزیکی هەزار ساڵ لەمەوبەر ناوی کوردستان بەکار هاتووە. جگە لەو پەرتووکە، لە پەرتووکی مایکلی سریاندا ئاماژە بە شەڕی گەورەی نێوان تورک و کورد دەکات کە لە ساڵی 1187 دا ڕوویداوە. ئەو کورد بە ماد ناو دەبات و ئاماژە بەوە دەکات کە لەو ساڵەدا کورد دەوڵەتەکەیان لە دەست دابوو کە مەبەستی لە دەوڵەتی مەروانییە کە یەکێک بووە لە دەوڵەتە بەهێزەکانی کورد. واتە نەک باسی کوردستان لەو سەردەمەدا وەک خاک کراوە، بەڵکو ئاماژە بە دەوڵەتە کوردیەکەشی کراوە. کەواتە ناوی کوردستان وەک خۆی زۆر لەوە دێرینترە کە ئەمڕۆ دەگەڕێنرێتەوە بۆ سەردەمی سلجوقی. ئەمە جگە لەوەی کە لە پەرتووکی دیوان لغات الاکراد واتە دیوانی زمانی تورکەکان کە لەلایەن مەحمود گەشگەریەوە لە ساڵی 1076 دا دانراوە و نەخشەی جیهانی تێدایە، لەو نەخشەیەدا ئاماژە بە خاکی کورد کراوە بە شێوەی ارض الاکراد واتە خاکی کوردان. دەبێت ئەوە بزانرێت کە کەشگەری پەرتووکەکەی بە زمانی عەرەبی نووسیوە، لەبەرئەوە ناوەکانیشی کردووە بە عەرەبی. بە دڵنیایی مەحمود گەشگەری مەبەستی لە کوردستان بووە، بەڵام لەبەرئەوەی کە نەخشەکە بە زمانی عەرەبی بووە، ئەو ناوی کوردستانی وەرگێڕاوە بۆ عەرەبی و بە ارض الاکراد ناوی هێناوە. بەڵگەش بۆ ئەوە لە نەخشەکەدا ئەو هندستانی بە بلاد الهند ناو هێناوە کە وەرگێڕاوی ناوی هندستان بووە. ئەو وشەی ئەرضی عەرەبی بۆ وڵاتی ئازربایجان و شامیش بەکار هێناوە. واتە کوردستان و هەموویانی وەک وڵات بینیوە و ناوەکەی وەرگێڕاوە بۆ زمانی عەرەبی. جگە لەوەش ناوی گۆردیەن کە پێشتر ئاماژەمان پێکرد و زیاتر لە 2000 ساڵ لەمەوبەر لە سەرچاوە یۆنانەکاندا ئاماژەی پێکراوە، رێک شێوەیەکی تری ناوی کوردستانە. ئێستاکە بۆمان ڕوون بووە کە ناوی کوردستان زۆر لەوە دێرینترە کە بانگەشەی بۆ دەکرێت و ئەو سەرچاوانەی ئەمەش دووبات دەکەنەوە هەندێکیان سەرچاوەی کریستیان و تەنانەت تورکیشیان تێدایە. بۆنموونە مەحموود گەشگەری لە ساڵی 1076 دا لە پەرتووکەکەیدا و لە نەخشەی جیهاندا ئاماژە بە خاکی کوردان دەکا هاوشێوەی خاکی نەتەوەکانی تر. بەڵام با بزانین کێ یەکەم جار ئاماژەی بە جوگرافیای کوردستانی نوێ کردووە. وا دەردەکەوێت یەکەم کەس لە مێژوودا کە ئاماژە بە جوگرافیای خاکی کوردستان بە شێوە نوێکەی بکات، سەرباز و مێژوونووسی ڕۆم ئەمانێۆس مارسیلینیۆس بووە. ئەم پیاوە لە ساڵی 363 ی زاینیدا واتە زیاتر لە 1600 ساڵ لەمەوبەر ئاماژە بە کوردستان دەکات لەژێر ناوی دەوڵەتی هەزەبانیدا. ئەو خۆی لەگەڵ سوپای ڕۆمدا هاتۆتە کوردستان و وەک کەسێکی سەربازی و مێژوونووس ئاگاداری وردەکارییەکانی ناوچەکە بووە. سەبارەت بە وڵات و ناوچەی هەزەبان ئەو دەڵێت، لەم ناوچەی هەزەباندا شاری نەینەوا هەیە کە بە ناوی نینۆسەوە ناونراوە کە گەورەترین دەسەڵاتدار بووە لە سەردەمی کۆندا و مێردی سەمیرامیس بووە کە پێشتر شاژنی وڵاتی فارس بووە و هەروەها شارەکانی ئێکبەتانە، هەمەدان، ئەربێلا، هەولێر و گاوگامێلای تێدایە. وەک ڕوون دەبێتەوە، مێژوونووس مارسیلینیۆس هەمەدان و هەولێر و نەینەوا و چەند شوێنی تر بە یەک وڵات دادەنێت، بە ناوی وڵاتی هەزەبان ناوی دەهێنێت کە دەوڵەتێکی دێرینی کوردی بووە. بە ڕەچاوکردنی ئەوەی کە بەشی باکووری کوردستانی ئەمڕۆ لەو سەردەمەی هاتنی ئەو سەربازەدا لەژێر کۆنترۆڵی ڕۆمەکاندا بووە. ڕوونە کە مارسیلینۆس پێناسەی سنوورەکانی کوردستانی نوێی کردووە کە لە ئێکبەتانە واتە هەمەدانەوە دەستی پێکردووە کە پێشووتر پایتەختی دەوڵەتی ماد بوو. هەروەها نزیکی چوار سەدە پێش مارسیلینیۆس، پلینی بەتەمەن وەسفی سنووری باکووری هەزەبانی کردووە و دەڵێت، ئەو بەشەی هەزەبان کە نزیکە لە سووریا بریتییە لە هەولێر کە تێیدا ئەلێکزەندەر داریوشی شکاند. ماسیدۆنییەکان یاخود مەقدۆنییەکان هەموو هەزەبانیان بە مەقدۆنیا ناودەهێنا بەهۆی لەیەکچوونیەوە لەگەڵ مەسیدۆنیا و مەسیدۆن. شارەکانی بریتین لە ئەلێکزەندەریە، ئەسکەندەرونە و ئەنتاکیە کە خەڵکی ناوچەکە بە نوسەیبین ناوی دەهێنن. دەبینین شارەکانی ئەنتاکیە و ئەسکەندەرونە کە ئەمڕۆ لەسەر دەریای سپی ناوەڕاستن بە بەشێک لە وڵاتی هەزەبان دانراون کە دەوڵەتێکی کوردی بووە. هەروەها هەموو بۆچوونەکانی مارسیلینیۆس نزیکی 900 ساڵ دواتر لەلایەن مێژوونووسی ئیسلامی ئەلعومەرییەوە دووبارە دەبێتەوە کاتێک کە دەڵێت، وڵاتی چیاکان، الجبال، کە کوردی تێدا دەژی، لەنزیک هەمەدانەوە دەست پێ دەکات و لە سیلیسیا یاخود قیلقیلیا بلاد التکفور کۆتایی دێت. واتە نزیکی هەزار ساڵ دواتر قسەکانی مارسیلینیۆس دووبارە دەکاتەوە. بەڵام یەعقوبی پێش ئەلعومەری و زیاتر لە 1100 ساڵ لەمەوبەر کورە الجبال واتە ناوچە یا وڵاتی چیاکان بە وڵاتی کوردان ناودەێنێت. تەنانەت ئیبن حەوقەل نزیکی هەزار ساڵ لەمەوبەر لە نەخشێکدا وڵاتی کورد دیاری دەکات و ئەو دەڵێت لە هەمەدان و ئەسفەهان و وڵاتی فارسەوە هەتاوەکو ئامەد هەمووی کوردی جیاوازی لوڕی، هەزەبانی، شارەزووری و ئەوانی تری تێدا دەژین و لەسەر نەخشەش دەستنیشانیان دەکات. واتە ئەویش هاوشێوەی یۆنانیەکان هەمەدان و ئەسفەهانی بە وڵاتی کوردان دانا. کەواتە کوردستان جوگرافیایەکی دەرک پێکراو بوو و ئەم خاکەی کە ئەمڕۆ ئێمە بە کوردستانی دادەنێین لە سەدەی چوارەمەوە زانیاری وردی لەسەر دراوە. جگە لەوە سەرچاوە ئیسلامی و ئەرمەنیەکان هەندێ زانیاری لەسەر شوێنی نیشتەجێبوونی کورد دەدەن کە زۆر بابەتمان بۆ ڕوون دەکەنەوە. بۆنمونە مەسعودی کە خوێنەری کورد هەندێک بۆچوونی نەرێنی لەسەری هەیە بە گشتی، بەڵام ئەو زانیاری زۆر ورد لەسەر نەتەوەی کورد و شوێنی نەشتەجێبوونی ئەم نەتەوەیە دەدات. مەسعودی ئاماژە بە هەموو ئەو ناوچانە دەکات کە کورد تێیدا نیشتەجێن و دەڵێت، ئەوان لە زمومەکانی فارسدان، مەبەستی لە ئوستانی فارسە، کرمان، سەجستان یاخود سیستان، خوراسان، ئەسفەهان، ناوچەی شاخاوی ماهات، ناوچە مادییەکانی ماهل کوفە یاخود میدیای کوفە، ماهل بەسرە، میدیای بەسرە، ماه سەبزان، میدیای سەبزان و دوو ئەیقەر کە بریتین لە ئەلبرج و کەرەجی ئەبی دەلەف، هەمەدان، شارەزوور، دەراباد، سامغاد یاخود شەریفئاباد، ئازربایجان، ئەرمینیا، ئاران، بەیلەقان، ئەلباب، الابواب، کە دەربەندی ئەمڕۆی ڕووسیایە، جەزیرە، شام و ثغور لە کوردستانی باکووری ئەمڕۆدا. ئەگەر ئەو ڕوونکردنەوەی مەسعودی بکەین بە نەخشەیەک، ئەوا ناوچەیەکی زۆر گەورە و فراوان دەردەکەوێت کە وەک دەبینن شوێنی جیاوازی تێدایە. گرنگی ئەم زانیاریانی مەسعودی زۆرە، لەبەرەوەی کە مێژووی کورد و شوێنی بوونیان و هەموو ڕابوردویان دەخاتە ڕوو. مەسعودی ئاماژە بە زۆمەکانی کورد دەکات کە ئەو بە زموم الاکراد ناوی دەهێنێت و لە وڵاتی فارسدا بووە. وڵاتی فارس لە ڕابردوودا ئوستانی فارسی ئەمڕۆ بووە. لەوێ ژمارەیەکی زۆری کوردی کۆچەر لەوێ بوون. سەرچاوە ئیسلامیەکان نزیکی هەزار ساڵ لەمەوبەر ئاماژە بەوە دەکەن کە نزیکی 500 هەزار ڕەشماڵی کورد لەوێدا بووە. ئەمە نیشانی دەدات کە نەتەوەی کورد چەند نەتەوەیەکی گەورە بووە. نزیکی هەزار ساڵ لەمەوبەر تەنها لە یەک ناوچەدا 500 هەزار ڕەشماڵی هەبوو. مەسعودی و سەرچاوە ئیسلامیەکان ئاماژە بە زموم الاکراد دەکەن، واتە زۆمەکانی کورد. وشەی زم لە زمانی مادیدا تۆمار کراوە بە مانای ئەرد و زەوی، بەڵام زۆم لە کوردیا مانای کۆمەڵێک ڕەشماڵ دەدات. واتە لەو ناوچانەدا لە ڕابردوودا بە زمانی کوردی قسە کراوە و سەرچاوە ئیسلامییەکانیش هەر ئەو وشە کوردیان تۆمار کردووە بۆ ئاماژە بە شوێنی کوردەکان کە لە وڵاتی فارسدا بووە کە ئوستانی فارسی ئەمڕۆیە. ئەمڕۆ ئەو خەڵکە هەر بە لوڕ دەناسرێن. هەروەها مەسعودی زانیاریی گرنگی تر دەدات. ئەو باسی کورد دەکات لە ئەهواز، هەمەدان، ئەسفەهان، خوراسان و ناوچەی تارانی ئەمڕۆ لەبەرئەوەی کە ئەو باسی کەرەج و بورجی ئەبودەلەف دەکات و هەروەها باسی ئەرمینیا، ئازربایجان و شام و زغور دەکات. واتە کورد لە ئازربایجان، ئەرمینیا، شام، ئەسفەهان، سەر دەریای سپی ناوەڕاست، خوراسان و بەلوجستان و بەشێکی گەورەی ڕۆژهەڵاتدا هەبوو. مەسعودی بە ئاماژەکردنی بە کورد لە بەلوجستان و خوراسان ئەوە دووپات دەکاتەوە کە ئەو کوردانی ئەمڕۆ لەوێن بەلایەنی کەمەوە زیاتر لە هەزار ساڵ لەمەوبەر لەو ناوچانەت بوون و دەشێت سەدان و هەزاران ساڵ پێشتریش لەوێ بووبێتن. واتە زۆر پێش ئەو مێژووە هەبوون کە ئەمڕۆ بە هەڵە خەڵک دەڵێن گوایە لە سەردەمی نادرشادا کورد براونەتە خوراسان. هەروەها ئەو ئاماژە بە کورد لە وڵاتی شامدا دەکات کە سووریای ئەمڕۆیە و دووپاتی دێرینیان لەسەر ئەو خاکە دەکاتەوە. جگە لەوە ئەو ئاماژە بە ئازربایجان و ئەرمینیا دەکات و دواتریش سەرچاوە ئیسلامییەکان میری کوردی بە خاوەنی ئازربایجان ئاماژەیان پێکردووە. جگە لەوە، مەسعودی ئاماژە بە شاری دەربەند دەکات کە لە ڕابردوودا سەر بە ئازربایجان بووە و بە دەست کوردەوە بووە و ئەمڕۆ بەشێکە لە خاکی ڕووسیا، هەروەک قەڵاکەی هەتاوەکو ئەمڕۆ دەبینرێت. هەروەها زانیارییەکی گرنگی تری مەسعودی بریتیە لە ماهی کوفە، ماهی بەسرە و ماهی سەبزان کە ئەوانە لە ڕاستیدا بریتین لە بیدیای بەسرە و میدیای کوفە و میدیای سەبزان. ئەوانە ناوجەرگەی وڵاتی ماد بوون و لە سەردەمی ئیسلامدا بە ماه ناودەبران و ناوچەکانی دینەوەر و نەهاوەند و چەند شوێنێکی تری کوردستانی دەکردەوە و زیاتر ناوچەی کەلهوڕ و لوڕ و لەک بوون. هۆکاری ئەو ناوانە بۆ ئەوە دەگەڕێتەوە کە باجی ئەو ناوچە میدیانە دەچوو بۆ عەرەبە هاوردەکانی بەسرە و کوفە، هەر لەبەر ئەوەیە کە ناوچەکان ناونراون میدیای بەسرە و کوفە. جگە لەوە، مەسعودی سنوورەکە دەباتە ثغور کە ڕێک ئەو ناوچانەیە سەرچاوە یۆنانیەکان وەک هێرۆدۆت نزیکی 1500 ساڵ پێش مەسعودی ئاماژەیان پێکردووە وەک سنووری خاکی ماد. واتە سەرچاوە ئیسلامی یۆنانیەکان سەبارەت بەم بابەتە تەواوکەری یەکترین لەسەرەوەی خاکی ماد هەر هەمان خاکی کورد بووە. جگە لە مەسعودی، مێژوونووسی ئەرمەنی حەیتومی کریاکۆس نزیکی 700 ساڵ لەمەوبەر قسە لەسەر ئەم بابەتە دەکات. ئەو سەرەتا دەڵێت کوردەکان مادن و لەبری وڵاتی کوردستان ئەو بە وڵاتی ماد ناوی دەهێنێت. هەرچەندە ئەم مێژوونووسە وردەکاری لەسەر هەموو شارەکانی کوردستان نادات، بەڵام هەندێک زانیاری زۆر سەیر و نوێ لەسەر خاکی کوردستان دەدات. حەیتوم ئاماژە بە درێژی خاکی کوردستان دەکات کە ئەو بە وڵاتی ماد دەیناسێنێت و شاری کرماشان بە شاری هەورامان ناو دەبات وەک یەکێک لە شارە گەورەکانی کوردستان. بەڵام زانیاریی گرنگی تر دەدات. لای ئەو یەکێک لە شارە گرنگەکانی تری کوردستان شاری شیرازە. واتە ئەو شاری شیراز هاوشێوەی شاری کرماشان بە شارێکی کوردی و مادی ئاماژە پێ دەکات و بە یەکێک لە شارە گرنگەکانی کورد ناوی دەهێنێت. دیارە ئەو زانیاری هەر لە خۆیە نییە لەبەرئەوەی چەند سەدەیەک دواتریش شاری شیراز کرا بە پایتەختی دەوڵەتی زەندی کورد و هەتاوەکو ئەمڕۆ لوڕەکان لە شیراز هەر ماون. جگە لە شاری شیراز ئەو سنووری کوردستان هەتاوەکو بەندەر عەباس دەبات و ئاماژە بە دورگەی قیشمی ناو کەنداو دەکات وەک بەشێک لە خاکی ماد لە ناو کەنداودا و کە ئەو دەڵێت بە مرواری بەناوبانگە. هەروەها سنووری ڕۆژهەڵاتی کوردستان دەباتە لای ئەفغانستان و بەلوجستان. بابەتەکە یەکلایە، ئێمە نابێ لە سەرچاوەکانا هەر بۆ کوردستان بگەڕێین، لەبەرئەوەی وڵاتی کورد و ماد یەکێکن. وەک بینیمان حەیتومی کریاکۆس کورد بە ماد ناو دەهێنێت و وڵاتی کوردستان بە وڵاتی ماد ناوی دەبات. جگە لەوە ئەگەر سەیری سەرچاوە یۆنانییەکان بکەین، بۆ نموونە پتۆڵمی، سرابۆ و هێرۆدۆت، ئەو جوگرافیایەی وڵاتی ماد کە ئاماژەی پێ دەکەن، ڕێک لە سەرچاوە ئیسلامییەکانی دواتردا دووپات دەبێتەوە. ئەگەر جارێکی تر سەیری نەخشەکەی مەسعودی بکەین، وڵاتی مادمان بۆ دەردەکەوێت، کە دیسان ئەو ڕاستییە دووبارە دەبێتەوە کە وڵاتی کورد و ماد یەک بووە و حەیتومی کریاکۆس لەسەر بنەما ئەوەی گوتووە. ئەو ناوچانەی کە مەسعودی نزیکی 1100 ساڵ لەمەوبەر ئاماژەی پێکردوون، هێرۆدۆتیش نزیکی 2500 ساڵ لەمەوبەر ئاماژەی پێکردووە، بەڵام بە ناوی وڵاتی مادەوە. ئەو وڵاتەش لەسەر دەریای سپی ناوەڕاستەوە هەتاوەکو کەنداو دەڕوات و هەتاوەکو بەلوجستان و ئەفغانستانیش دەگرێتەوە. لەبەرئەو کوردستان لەژێر ناوی وڵاتی ماددا 2500 ساڵ لەمەوبەر ئاماژەی پێکراوە. هیچ کەسیش هێندەی حەتومی کریاکۆس و میکایلی سریان ئەو بابەلتە یەکلا ناکەنەوە. وەک پێشتر ئاماژەمان پێکرد، حەیتوم نزیکی 700 ساڵ لەمەوبەر دەڵێت کوردەکان مادن و دواتر وڵاتی کورد بە وڵاتی ماد ناودەهێنێت و هەروەها میکایلیش بە هەمان شێوە لە سەرەتای شارستانیەتەوە ئاماژە بە مێژووی ماد دەکات و دواتر دەڵێت کوردەکان مادن. وەک سەرنجدرا، زیاتر لە 2500 ساڵ لەمەوبەر شوێنی مادەکان و و زیاتر لە هەزار ساڵ لەمەوبەر شوێنی کورد لە بەلوجستانەوە دەستی پێکردووە تا سنووری ئەفغانستان و لەوێشەوە بۆ ئازربایجان و ئەرمینیا و ڕووسیا. سەرڕایەوە زۆر تاکی کورد لەوانەیە ئەمە بە زیادەڕەوی بزانێت. دوای ئەوەی سەدەیەک مێشکی تاکی کورد پڕ کراوە بە درۆی نەتەوەکانی دراوسێ، بەڵام سەرڕایەوە دوو نەخشە کە لەلایەن کورد خۆشیەوە نەکراوە سەبارەت کوردستان هەموو ئەو گومانانە لادەبەن. کۆنترین نەخشە کە بناسرێت لە ئەوروپادا کە ئاماژە بە کوردستان بکات، نەخشەیەکە کە لەلایەن نەخشەسازی فەرەنسییەوە لە ساڵی 1684 دا کراوە بە ناوی ئالان مانسیۆن مالێت. هەرچەندە نەخشەکە وردەکاری شوێنەکانی تێدا نییە و دیارە لەو سەردەمەدا ئەوروپییەکان بە گشتی شوێنەکانیان بیستووە و ئاگاداری وردەکاری شوێنەکان نەبوون، لەبەرئەوە نەخشەکە زۆر سادە و ناتەواوە. سەرڕایەوە وەک بەڵگەنامەیەکی مێژوویی بەهای خۆی هەیە کە کوردستان لەسەر نەخشەیەکی ئەوروپی لەو سەردەمەدا دەستنیشان کراوە. بەڵام نەخشەیەکی نوێتر هەیە کە لەلایەن دەزگای ئیلیاسی لوبنانیەوە دروستکراوە و زانیاری زۆر گرنگی تێدایە. دەزگای ئیلیاسی چاپەمەنی لە ساڵی 1913 دا لە لوبنان دامەزراوە و لە ساڵی 1947 دا نەخشەیەکی کوردستان و شوێنی نیشتەجێی کوردی دروست کردووە. ئەم نەخشەیە سەرچاوەی جیاوازی زانیاری بەکارهێناوە و جگە لە نەخشەکە خۆی، بە وردیش لەسەر کورد و شوێنی نیشتەجێیانی نووسیوە. بەڵام ئەوەی کە گرنگە دەبینرێت ڕێک ئەو قسانەی مەسعودی و کریاکۆس دووبارە دەکاتەوە کە کورد لە بەلوجستان هەتاوەکو ئەفغانستان و ڕووسیا هەبوون و ئەوانە وەک شوێنی کورد دەستنیشان کراون. تەنانەت بوونی کورد لەسەر کەنداو کە 700 ساڵ پێشتر کریاکۆس لە دورگەی قیشم ئاماژەی پێکردووە وەک خۆیان لە ساڵی 1947 دا هێشتا بەرامبەر ئەو دورگەیە مابوون. کەواتە ئەوانە هیچی ڕێکەوت نین. ئەم نەخشەیە یەکێک لە باشترین نەخشەکانە سەر وردەکاری خاکی کوردستان کە لە سدەی بیستەمدا دروستکراوە. لەبەرئەوەی لە تەک نەخشەکەدا نزیکی پانزە پەڕ لەسەر کورد و بوونیان لە ناوچە جیاوازەکان نووسراوە. بۆنموونە کورد لە شارەکانی وەک بەیروت، حەما و دیمەشق و حەلەب لە سووریا، لە میسر، لە فەلەستین و تەنانەت ژمارەی کورد لە هەندێک لەو شارانەشدا دەستنیشان کراون. هەروەها لە بەلوجستانی ناو ئێران و بەلوجستانی پاکستان و لە ناو ئەفغانستانیشدا کوردی دەستنیشان کردووە. گرنگی ئەم نەخشەیە لەوەدایە کە لەلایەن دەزگایەکی عەرەبی لوبنانییەوە کراوە و لە ساڵی 1947 دا ئەوە کراوە. ئەو کات کە ناسیۆنالیستی عەرەبی باڵی کێشابوو بەسەر دەزگا چاپەمەنییەکاندا. سەرڕایەوە، ئەو نەخشەیە رێک گوزارشت لە نەتەوەیەک دەکات کە بە هەموو رۆژهەڵاتدا بڵاو بووە و پاشماوە و قەڵەمڕەوی ئیمپراتۆریەتی ماد و رابردووی مەزنی ئەم نەتەوەیە لە سەر نەخشەی ناوچەکە روونە. وەک ئەمڕۆ لەم بەرنامەیەدا روون بۆ، ناوی کوردستان ناوێکی زۆر دێرینە، لەبەرئەوە نابێت چیتر ئەو زانیاری هەڵەیە دووبارە بکەینەوە کە گوایە بۆ یەکەمجار کوردستان لەلایەن سوڵتانی سلجوقیەوە ناوی هاتووە. بۆنمونە لە سەردەمی یۆنانیەکانا وەکو ئەمڕۆ لەم بەرنامەیان بینیمان ئەو ناوە تۆمار کراوە واتە 2000 ساڵ لەمەو پێش ناوی کوردستان بە شێوەی کوردیان تۆمار کراوە. ئەمە جگە لەوەی کە سۆمەریەکانیش هەمان خاک بە خاکی کاردا تۆماریان کردووە. لە ڕاستیدا ئەو خاکەی کە نزیکی 2500 ساڵ لەمەوبەر لە سەرچاوە یۆنانییەکاندا وەک خاکی مید ئاماژەی پێکراوە، هەر هەمان خاکی کوردستانە. ئەو ڕاستییە لە سەدەکانی دواتریشدا و لە سەردەمی ئیسلامدا دووبارە بۆتەوە و تەنانەت لە سەدەی بیستەمدا کاتێک کە دەزگایەکی عەرەبی نەخشەیەک بۆ کوردستان دەکات، کوردستان ڕێک لە کەنداوەوە دەست پێ دەکات هەتاوەکو دەریای سپی ناوەڕاست. سەردەمانێک کوردستان زۆر لەوەش گەورەتر بوو. پاشماوەی کوردستانی گەورە لەو کوردانەدا دەبینرێت کە ئەمڕۆ لە بەلوجستان و خوراسان و ئازربایجان و ڕووسیا و لوبنان و میسردا ماون. بەرنامەی خۆناسین لە هەوڵی ئەوەدایە کە کورد و کوردستان جارێی تر بە خۆمان و نەوەکانمان ئاشنا بکاتەوە. ئەوەش بە بەکارهێنانی بەڵگەی زانستی و بە ئامانجی خۆناسین وەک ئەوەی کە هەبووین و هەین، نەک وەک ئەو ڕوخسارە درۆینەی کە لە سەد ساڵی ڕابردوودا بۆمان دروستکراوە. تا بەرنامەیەکی تر خواتان لەگەڵ.